سلاوتان لێ ببرزان من ئاریم لە دەستگای ڕوانگە لەم ڤیدیۆیەدا بۆتان ڕوندەکەین و چۆن بە شێوازی ئۆنلاین بتوانی سەردانی پشانگەی نێودەوڵەتی کاری ڕوانگە فرۆز بکەی و دەرفەت بدۆزیتەوە و لە ڕێگەی لاپتۆپەکەت و مۆبایلەکەت بتوانی هەموو ئەو دەرفەتانە کە لەوێ هەیە بتوانی بەردەستیان بکەی وەرن لەگەڵمان یەکەم هەنگاوکردنەوەی براوسەرێکە گوگڵ کرۆم یا هەر کامێک کە بەکاری دێنن ئەوەی من ئێستا ئەو براوسەرم کردۆتەوە ئەو ماڵپەڕی پشنگایەکە دەنووسی بۆی سەردانی پشنگایەکە بکەن ئەوەی من دەکرێتەوە لە بڕووی پێشتر چەندجارێک سەردانم کردووە www.rwangaforestinternationaljobfair ئەو پیتانە دەنووسی .com ئەوە ماڵپەڕی پشنگایەکەیە لێرە خۆت تۆمار دەکەی زمانەکان لێرە هەن بۆ نمونە تێ بە زمانی ئینگلیزی یاخود بە کوردی سۆرانی بە یابادینی یاخود بە زمانی عەرەبی بەدڵی خۆت ئەو زمانە هەڵدەبژێری و ڕێجستریشنەکە خۆت تۆمارکردنەکە پرۆسەکە بە شێوازە دەبێت ئێمە سۆرانی هەڵدەبژێرین لێرەشەوە خۆت تۆمارکردن دادەگری خۆت تۆمارکردنەکە چەند ڕێگایەک هەیە بیەکێک لەو ڕێگایانەوەیە ناو بنووسی ئەو بۆ شایەنە پڕ دەکەی و ناو ئیمیل ژمارە مۆبایل بەرواری لەدایکبوونت دەنووسی دواتر ڕەگەزێک هەڵدەبژێری دواتر ناوی پارێزگاکە و خۆت تۆمارکردن لەوێەوە هەنگاوی دووەمت پێ دەگوترێت یاخود دەتوانی لە ڕێگەی جیمیلکە کلیکێکت لەسەر کرد ئەگەر جیمیلەکەت تۆمارکرابێ یا تۆماریەکەی ڕاستەوخۆ ئەو بۆ شایەنە پڕ دەبنەوە و پرۆسەی تۆمارکردن ئەنجام دەدر یاخود دەتوانی لە ڕێگەی فەیسبوک و زانیارانی فەیسبوک لەوێ ئەو بۆ شایەنە پڕ دەکەنەوە و پرۆسەکە ئەنجام دەدرێت ئەمن لێرە بەم ڕێگەیە لەو ڕێگەیەوە خۆم تۆمار دەکەم بۆ نمونە ناوی خۆم دەنووسم اوکی ئیمێڵەکەم ئەڵیان اوکی ئیمێڵەکەی خۆم دەنووسم ئەو ئیمێڵەکە تەواو بوو ژمارە مۆبایلەکە 550 بەرواری لەدایکبوونەکەت لێرە هەڵدەبژێری لە بۆشایی دواتر لێرە سەرەتا ساڵ هەڵدەبژێری ئێستا دەی ڕەگەزەکە هەڵدەبژێری دواتریش پارێزگایەکەیە بۆ نمونە ئێمە دەنووسین سلێمانی یەکەمەوە کوردی سلێمانی لێرەوە کلیک لەسەر تۆمارکردن دەکەن زۆر باشە ئێستا پرۆسەی خۆ تۆمارکردنەکە ئەنجام درا وە هەنگاوی یەکەم لێرە نووسراوە سوپاس بۆ خۆ تۆمارکردن لە پیشانگەی نێودەوڵەتی کاری ڕوانگە فرۆس ئۆنلاین زانیاری چوونە ژوورەوە بۆ پیشانگاکە نێردرا بۆ ئیمەیلی بەڕێستان پیشانگەکە لە ڕێکەوتی 3/5/2020 بەردەوام دەبێت تۆ ئێستا دەبێت بچیت بۆ ناو ئیمێڵەکەت لە ئیمێڵەکەت ئیمێڵەکەت بۆ هاتووە کە پاسوەردەکەت بۆ هاتووە ئەو پاسوەردە بەکاری دەهێنی بۆی بچیتە ناو پشنگایەکە دوگمەی گەڕانەوەدا دەگرین تۆ کە لەناو ئیمێڵەکەت پاسوەردەکەت وەرگرت ئیمێڵ و پاسوەردەکەت دەهێنی لێرە کلیک لەسەر چوونە ژوورەوە باشە لێرە وەک گوتمان لە ئیمێڵ پاسوەردەکەت بۆدە ئیمێڵەکەی خۆت دووبارە لێرە دەنووسیەوە لەسەرەوە پاسوەردەکەش دەنووسی دواتر کلیک لەسەر لۆگین دەکەی سەرەتا پەیامی بەخێراتن سەرەتا بەخێراتنە بە سێ زمان کوردی عەرەبی ئینگلیزی بەڵام ئەگەر گوێت لێبوو بێ دەتوانی یەک کلیک بکەی ئەوە سکیپ دەکەی کە سکیپت کرد ئەو لۆبیەکەی کە باسم کرد لەو لۆبیە چەند تایبەتمەندیەکی تێدایە یەکێک لەوانە تیمی دەستگای ڕوانگەن ئەوە بوسی دەستگای ڕوانگەیە لە هەر شوێنێکی بوسەکە کلیک بکەی دەتوانی ڕاستەوخۆ لەگەڵ تیمی دەستگای ڕوانگە قسە بکەی ئەوە هۆڵی پشنگاکانە کە لێرە هەموو کۆمپانیەکان هەن هەلی کارەکان ئینتێرنشیپەکان مەشقی کار ئەوانە هەموو لێرە ئامادەن کەمێکێ دەچینە سەر ئەو بەشەش لێرە هۆڵی ڕاهێنانەکانە هەموو ڕۆژێک کاژمێردە لەگەڵ کاژمێردوو ڕاهێنانێکی جیاواز دەبێت لە کاژمێردە و کاژمێردوو بە شێوازی ڕاستەوخۆ لایڤ دەڕوا دواتر دەتوانن ئەگەر نەتانتوانی هەندێک لەو ڕاهێنانە وەربگرن دەتوانن دووبارە ئەو ڕاهێنانانە گوێبیست ببنەوە لەبەرو هەتاوەکو ئەو سێ ڕۆژە هەموو ڕاهێنانەکان دەمێنن ئەم بەشەیان کۆربەندی ڕوانگەیە و ژوورەیان
رانگ فوریوم که لروجی دوم دو پانل داره و لروجی سیمیش یک پانل کوی گشتی سه پانل هست و او بابتانی پیوندی به بزنس و بلعوان و کارخوازان او هست بحثی اندکر روژانه استامه با یکم شد ستاندی روانگا با لیره کلیک اک دکم لیره و موسکتان لیدیاره و سردانی تیمی دزگای روانگا بکین او ستاندی دزگای روانگه لیره کسی که بوی پیشوازی تان لیبکا لیره ریبری پشنگاکه هست با عربی، با کردی، با انگلیزی و پروفایل زنیاری در باره دزگای روانگا او ریبری زور گرنگ دانلودی بکن با خودتا چون که زنیاری در باره همو شرکت کن هست بوی دواتر که دوی او سی روش اگر سیستم کش نما او آنلاینش نما هوا زنیاری تن در باره همو او کمپانیانه در به ایمیل و جمعه موبایل اوشتانه همو تیده زنیاری در باره معرزکه تیده دانلودی بکن و بوی هر کاتی کویستان پیوندیان پیو کن دتوان پیوندیان پیو کن لیرش ویدیو یکی زنیاری هست در باره دزگای روانگ دتوانن بوی زیاده در باره دزگای روانگ بزنن بینه ریبن لیره همو اوفراتانه هست که دزگای روانگ پیشکشی دکن دتوان کلیکی لسر کن و در باره روانگ او فایلانه که دتوان دانلودی بکن به همان شیوه اوانه لیره و دگرم او بولو بی استا با سردانی بشه که زور گرینگی پشنگا کب کین اویش هولی پشنگا که او شوینه که کمپانیا کانی تیده لیرا کلیک اک دکم بچین او هولی پشنگا که چن هولی گل خود اگره او نشانه ایده باتو هولی چی دیکه او نشانش لحولا کن دید کرنه تو کمپانیا کن وک آمدن لیرا کمپانیا کورا کمپانیا قیوان کور نفت همه او کمپانیانی که بجدارن لیره بوثیان هیا به شوه اکی آنلاین با نمونه کلیک لسر کمپانی کورک تیلکوم دکم دمی برلنزی که وقصیان لگل کن لیره دتوانن او فایلانه که دین ناو داونلودی بکن و به شکل اوفرکان یعنی لیره لوانه فایلی زیادریش دابنن او اوفرانه که هیانه دوان لیره کلیک بکی او پروگرامی انترنشیپ کن که کلیکی لسر دکی لیره چن انترنشیپ یعنی هی همو پشان دادار او هلی کارکان او جانتا دبیت او هلی کارانه که کمپانی کورک تیلکوم هیتی بو نمونه استا لاستا دا چند دانا او پلاتفورم بردامی ابدیت دبیت او او جماره او هلی کارانن که کمپانی کورک تیلکوم داینا او تا او که خواره و بین جماره همو او هلی کارانن بو نمونه یک اکلوانه بکینه او لیره بو نمونه اکسس پرفورمانس انجینیریان دوی لحولیر سمری لیره درباره کارکه کارکه چیه رول و ریسپانسیبلیتی و همو معلوماتانه که پیویسته زمانه کن و همو اوشتانه که پیویسته درباره کارکه بزانی لهر کارک نوسره و اصلا کاریک زور زور باش کره و دای دخینه و لیره دینه درباره او کمپانیه بون نیسال کورک تیلیکومین مال پر یعن هیه شوی نکه یعن هیه لیره لهمو کمپانیا کن بشه ایچ آر یندانه او ایمیلی کمپانیا که ده توانی راس خو ایمیلی هم بابنه ری شوی نکش یعن نوسی و او طور کمالایت یکن یعنن توانی راس خو لگل ایچ آر یعن قصب که اما توزک زودتر او ویدیوی تو مرده که این والا امن روشی پشنگا که ده توان راس خو هر لیر پیوندیان پیو بکن راس خو جمعه موبایل یعن هی یا خود آنلاین فیس تو فیس ده توان پیوندیان پیو بکن یا خود تکست بتوانن چاتیان لگل بکن او کمپانیه کورک تیلکوم لیره با نمونه دا گره و دا توی بچه شوین اکی دیکن حالکانی دیکه به همان شوان حالکانی دیکش به همان شوان حالی چی که با ببینین کلیک لسر او سهمه دکی و نشانه او حالی چی دیکه همه او کمپانیه نه هن دلنیا کنه اولوی که سردانی همه او کمپانیه نه دکن لبروی براستی جمعره که زور هلی کار عرص کراوه للاین او کمپانیانه و مشقی کاریش براستی هر یک اگلو کمپانیانه هول دن سردانی هم بکن پیوندی هم پیو بکن او تا هوله چی دی که زور باشه او هولی پشنگا کن بو استاد اگر این او با حاله چی دیگه اوکی که همانده گرد حتی نو حاله که دوباره او که تلیرش ویدیو یک دبت ویدیو یکی پیشوازی استاد چین با حاله رهنانه کن ایره حاله رهنانه کنه کلیکی لسرده کن با ایب چیم زنی چی تیده لنو رهنانه کن
اوكي استا نسراو فيديو ان افيلابل لبروي راهنا انا كل استا بردسنيا روجي سيشم تشاشم بينشم همو روجي دو راهنان ليرا انجام ددرت راهنان كان همو يان كاجمير دي بياني وكاجمير دو دواني وروي راهنان يكم كليكي لسر داكي دوام سيم دتواني راسه خو بيبيني او راهنان كي تواوج بوبون دتواني كليكي لسر كيو لو انا وكاتي كاتت نبات لما افسر روجي كاتك مزالك الدوزيو كليكي لسر داكيو وراهنان كوردغري زور ساكا ليرش بهمان شيء دتواني بسيار كي دتواني بيان بنيري لقال راهنا ركدة تواني خسب كي لقال تيم داس جاي روانجا تواني خسب كي استا كتابشي بشانجاكا قربان دي روانجا كسالانة تشندين بانيل انجام دادر ام كليكي لسر دكان بويب تمزانم چي دي گزاري لبه اواتا بهمان شيو پانل اکان انجام دادرن به شوازی اونلاین پانل یکم پانل دوم پانل سیم استا پانل اکان اویلیبل نین لس سیشمو پانل اکان اویلیبل دبن او کاتی دتوانی سردانی ام کی راستو خو به شوازی راستو خو دادندرن استا زانیاری هه پیشوی پانل اکان انجام دره زانیاری به سه زمان هه کوردی عربی انگلیزی درباره پانل اک کلیک لسریان کر تن بگره دواتر پانلی دوم اگر تو زنیاری بزنی او پانلی دوم پیشکش کار لگل بش دربان که دکشی نوس راو زور باش او همو او سه بشانه بون کمپانیا کن لحالی پشنگه که هن کربندی روانگا او پانلانی بر رو ده چن حالی راهنان کنش راهنان ورده گرن لهر کاتی که هر پرسیاره که بود اتوانن با جمعر موبایلانی که لکوتای اون ویدیو پیتان دلین بردام پیان دیمان پیاب کن و لیرشا و تیمی روانگا اتوانی کلیک پی بردام لگل تیم روانگا خصب که یا خود هر درفتی که شتکلی لین دزگی روانگا شوا بود اتوانی سردانیم که اوکی سو استا تاوین بم جوره دتوان سردانی تاوی پشنگا کب کن تاوی او خدمت گزاریانه که لپشنگا کدن دراوه حاول بدن سردانی همو کمپانیا کن یا خود زور به کمپانیا کم کن سی وی لیو بزیه به هلن زانیاری ایمال لرگ زوم و پیوندیان پیو بکن بوی درفت یک بدوز نوا و هر و هاو راهنان آنلاینانه همانه کوربندی روانگ حاول بدن لما و اصیه روژا زور ترین سود لو پلاتفورم لو پروژه ببینن و لکاتی هبونی هر پرسیاره کش دتوان لرگه هوتلاینی پروژه که کلی رو درده تنجماره کن پیوندی من پیو کن تیمه که زور من هی بر دوام لسر خد دبن لکش مردی بیانی تاو کششی ایواره بوی ولاین پیوندی کنی ایو بدنو زور سپاس که خوش